گۆرانیا پێشکەشە بە کاکەسەرۆ بلاکی خۆشەویست و کاکە حەڕیشە لەسەر داواکاری خۆیان بۆیان دووباراکەمەوە پێشکەشیان بێ بژین دەی بەدڵی خۆ خۆش دەوێت چەند جوانی چەند نەشمیلەی بۆڵت بۆ بازن جوانە پەنجەت بۆ نگوستیلەی هەجوانی وەک تۆم نەدیوە لە نێو هەزار قەبیلەی چارێ بەزەینایە بەڵا سیر و دیلەی هەی نازانم بۆ لەگەڵ من بەناز و مەگر و حیلەی ڕۆژ نییە لەسەر جوانی توش نەبم سەد مشکیلەی هەی لە هیچ شتیە تێناگەم ئاخ لەو قەومە جاهیلەی هەتا لە ماڵێ دەردێ بە سەد درۆ وەسیلەی هەی دەڵێ دەشمەت دوکانیە لە شام دەکا زەمبیلەی زۆر بەحاڵە ناگونجێین تازە لە گەڵاو ژیلەی هەی حاشا نەزەریە ناکەم لە پاش شاوی جەمیلەی خوایە بەرسیبی من بێ باڵای ڕێک و خنجیلەی هەی یاوات و ئارەزوومە بمژم لێوی پڕشیلەی سوێن بێت کە بیپارێزم وەکو چاو و بیلبیلەی هەی لە ماڵێدا دەنیشم دەکەم زیکر و تەهلیلەی سوێن بێ لێی سەرف دەکەم چیم هەبێ لە دەخیلەی هەر شۆشێت و شەیدا بوومە سەیری ئەوڵە زەلیلەی وەختێ گۆرانی دەڵێم چوان دای دەنێم تەشکیلەی هەی بەڕێژی دێمە خواریە قەتێک نادەم سیسیلەی چی ڕاست بێت ئەوە دەڵێم لە هیچ کەس ناکەم حیلەی هەی گوێ نادەم بە سە و سوار تاسی تو لەو گوجیلەی بۆ سەرۆ بلاکە سڵاو لە قەوم و قیلەی بۆ حەڕیشەیە بێم نەتە لە مشکیلەی دوێنێ شاوم پێی کەوت بەناز هات و تێپەڕی چەند حەز دەکەم تێر نابم لە تەماشا و مەنزەڕی هەی بەدەست و پەنجەی ناسکی دەی دۆشێ بزن و مەڕی ناوێرم توندی ماشکەم لە ترسی بۆڵە و شەڕی هەی خۆشە لە گەڕی شایی لە دەستیدا هەڵپەڕی هەی دەڵێم بە قوربانت بم شەڕ و خۆش و دڵتەڕی هەی دێورا دەبرێ بەلەنجا وەک سەیارەی هەممەڕی هیچ ماڵە هیچ نابیسی هەر دڵی کاس و کەڕی لەگەڵ عالەمدا باشی لەگەڵ مندا بەدفەڕی سەرسینگە سافلوسا وەکو کاشی مەڕمەڕی ڕۆژانی خۆش و ناخۆش هات و ڕۆی و تێپەڕی لە تەنگانە و ناخۆشی زۆر کەسمان پێ هەڵپەڕی هەزار نەعلەت لەو کەسەی گورگە لە پێستی مەڕی ئەخواک بگیری بەتەڕی تەرشی ناکەی بەلەڕی هەی هەندێک بەراو هونەرمەند دەزەکەن بە بەدفەڕی کابرا گۆرانی دەڵێە دەڵێی هاتووە بۆ شەڕی هەی لاقیتەی لەدەست دەگرێ بەدار و بەردەوەڕی لە کاتی گۆرانیدا ناشرینە مەنزەڕی هەی لای وایە بەرز دەبێ وایە بیر و باوەڕی هەی نەعلەت بۆ یەکشێ باشە بۆ خەڵکی هەی بێزەڕی هەی ئاخر کاشی هونەرمەند با بەس بێت هەڵەوەڕی گوناحە گۆرانی بڵێی خەڵکت لەگەڵ هەڵپەڕی دەبووە شوان و گاوان بای بچێ بەر پشت و مەڕی هەی یەربەندی بێلانەیە دەی هاڕێ وەک جەنجەڕی ئەوەی لەبن بەڕێ بوو من هێنامە سەربەڕی کردم بە شعری پارا و نووسیمە لە سەرپەڕی هەر بۆ کەسەرەوە بلاکە چەندە جوانە مەنزەڕی هەسڵاو لە ئەحەڕیشە چەندە قۆز و دڵتەڕی لە خزمەت کاگە حەدام با پێم نەڵێ بەدفەڕی تەسویرکە منتیکیان خۆشازی مسەوەڕی
گەردەنەی پڕمۆری و مەرجانی ما هەر بە عاشقی تۆ شەیدا بووم دەنا قەدا و هانیمە سەیدم خەلیفەم سۆفیم زانت چەند نورانیمە بەڵام عاشقی دڵسڵفی ڕەشی وە قەدرانیمە سەرسینگات ڕەز و باخە هەر خۆم باخەوانیمە هەی تا ئەو کاتەی پێدەگات هەر خۆم پاسەوانیمە یارم بەرخی ساوایە ئەمنیش بۆ خۆشوانیمە هەی وەسفی جوانیەکەت ناکەن چی شعر و گۆرانیمە لەسەر جوانیەکەت نووسیم هەوەندە توانیمە هەی سڵاو لەسەرەوە بلاک برا و دۆستی گیانیمە پێشکەش بە ئەحەڕیشا چی بەند و گۆرانیمە عارقی کرد لە شەرمان جوانێ وەرە باوەشم وا دەڕەشم لە سەرمان هەرەوەی ناوێریە بێتە جوانم دایکی دەگاتە سەرمان هەرەوەی نازانم بۆ بەدکاران وا دەکەن بەرامبەرمان لەبەر چیە نازانم بۆ دوژمنن لە گەرمان بۆ کاک ئەحمەد و سەرۆ چاکان لۆ دەرێ فەرمان هەرەوەی کیژی گوندی چەند جوانە نازانن فرد و فێریە خۆوە کچی شار نییە بە پیاوی ڕانابێریە هەرەوەی شەر بێ دەستمەوە گوندی بار دەکەم لە هەولێرێ چی بکەم بەدەست خۆم نییە ئەو دڵم هەڵیە بژێرێ هەرەوەی ئازار ماشەڵا جوانە نانی دەکا بە سێریە هەموو دەست و پەنجەی چوە لەبەر دۆشینی چێریە قەول و قەرارماندانە بۆ بێتە جوانێ پێریە دڵێ ناچمە سەرکانی لەبەر براکەی ناوێریە بۆ کاک سەرۆ بلاکە مەشهورە لە هەولێرێ بەندێ بۆ ڕیشە دەڵێم یا ئەڵڵا لەسەر خێریە لە خیرەت و پیاوەتی هەڵڵایە لەبەر شێرێ